دیارە لەسەر ئەو گرفتەی و ئەو ناڕەزایەتیەی کە لە هەڵەبجە ڕوویدا، دەرچوانی دانەمەزراو و لە بەشە تەندروستیەکانی هەڵەبجە ناڕەزاییان هەبوو لەو ڕاگەیاندنەی کە ژمارەیەک لە کارمەند وەرگیراون لە بەڕێوبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە. من لەسەرم بابەتە ڕاستەخۆ بەڕێز دکتۆر ئازاد مستەفا کە بەڕێزیان بەڕێوبەری تەندروستی یاخود بەڕێوبەری گشتی تەندروستی هەڵەبجەن ڕاستەخۆ لێرە ئامادەیە، گفتوگۆکانم لەگەڵ دەست پێ دەکەم. دکتۆر، سپاس بۆ ئامادەبوونت. ئەو کێشەی ئەمڕۆ ڕوویدا چی بوو و فعلەن ئەوان لەسەر حەق بوون بەو ڕێژە وەرگیراوەی کە تاعین بوون لە تەندروستی گشتی هەڵەبجە؟ بەڵێ، سپاس بۆ ئێوە. نیوەڕۆتان باش، نیوەڕۆی بینەرانی کوردسات باش. سەبارەت بەو کێشەیە کە ئەمڕۆ ڕوویدا، منیش هاوخەم و هاوسۆزم لەگەڵ ئەو ژمارە زۆرەی دانەمەزراو کە لە کۆلێژ یاخود لە پەیمانگاکان دەرچوون و هیچ هەلێکی کار نییە ئەوەی بکەن، ممارەسەی بکەن تا بێتە بژێوی ژیانیان. لەبەرەوەی کە من خۆم وەکو بەڕێوبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە 808 کەسم پێویستە بۆ پڕکردنەوەی میلاکم بە پێی ئەو ستاندەردەی کە ستانداردی تەعینکردن، یاخود هەر کارمەند هەر bed ێک چەند کارمەندی ئەوێت، یاخود کارمەندێک ئەتوانێت فریای چەند bed بکەوێت لە نەخۆشخانەکان. بە پێی ئەم bed انە من 808 کەسم ئەوێت. باشە، ئێستا سوپاس بۆ ئەنجومەنی وەزیران کە ڕەزامەندی یاوە 130 کەس دابمەزرێنێ. پرسیارەکرێ بۆچی 30 کەس بوو دوایی بوو بۆ 100 کەس؟ لەبەرەوەی خواستەکان زۆرن. یعنی لەبەرەوەی مەنتیق نەبوو نەخۆشخانەیەک کە لە type A و بە نزیکەی 3 ملیار و 300 ملیۆنی تێچووە، تۆ تەنها 30 کەسی بۆ دابمەزرێنی. دوایی ئەم ڕێژەتان 100 کەسی تر زیاد کراوە. هێڤی خان، ئێستا تۆ ئەگەر بتەوێ معاون طبی یاخود پەرستار، تاقیگە، حەرەس، بلیتبڕ، پرسگە، ئەمانە هەمووی لە ناو نەخۆشخانەیەک بن، پێویستەکە لە هەر یەکێکیان پێنج هەبێ، یەکێکیشان سەرۆک بەش بێ. تۆ ئەمانە کۆ بکەرەوە ناکاتە 30. ئەی پزیشک، ئەی شۆفێری ئۆمبولانس، ئەی ئەو کەسانەی کە ئیشی کارگێڕی کۆگاکانی ناو نەخۆشخانە و داغڵکردنی دەرمان و ئەواناکەن، ئەی دەرمانسازەکان کە دەرمان بۆ ئەو خەڵکە ئامادەکەن و بیکڕن و لیژنەی تەندەرین و ئەمانە بن. وەڵحاڵ بە سپاسەوە لێمان تێگەیشتن کە پارێزگای هەڵەبجە پێویستی بە 100 کەسی ترە. لەسەر داواکاری پارێزگای هەڵەبجە بوو بە 130 کەس. هێشتا داواکاری هەر زۆرە، 808 کەس چاوەڕوانەکەم من پێویستمە. زیاد لەوانەیە لە 2000 کەسیش هەبێ کە تاین نەبوو بێ. تۆ گەر 130 کەس دابمەزرێنیت، تەسەورەکەی ئاوا هین نەبێت، ناڕەزایی نەبێ. با بێمە سەر پرۆسەکە. خەریکە ئێمە پرۆسەکەمان بیر ئەچێتەوە لەبەر ئەوەی کە کوڕی فلان و کچی فلان تەعین نەبووە. گرنگ نییە بەلای منەوە. دکتۆر، بەشێکیان باسیان لەوە کرد کە واستە واستەکاری هەبووە، ناسیاوی هەبووە، کۆمەڵێک بابەتی دیکە. ئەچمە ناو ئەو detail و وردەکاریە، بەڵام نوێنەری ئەو خۆپیشاندەرانی ئەمڕۆ، نوێنەری دەرچوانی تەندروستی کە دانەمەزراون، بەڕێگەی هێڵی تەلەفۆن وەردەگرم، گوێبیستی قسەکانی ئەوە بین بزانین ئەوان داخوازیان چییە، ڕەخنەکانیان چییە. لەسەر ئەو بنەمایە جەنابیشە کۆمەڵێک وردەکاری وەڵام بیتەوە. بەڕێز ئیحسان فەرەج کە بەڕێزیان نوێنەری دەرچوانی تەندروستی دانەمەزراون، ڕاستەخۆ بەڕێگەی هێڵی تەلەفۆن لە هەڵەبجەوە میوانی ئێمە دەبێت. کاک ئیحسان، سپاس بۆ ئامادەبوونت. داواکاریەکەی ئێوە چی بوو ئەمڕۆ؟ ناڕەزایەتیەکەتان لەسەر چ بنەمایەک بوو؟ گلەی ئێوە چییە؟ سپاس بۆ ئێوە، نیوەڕۆتان باش، هەموو کاتێکی بینەران و بیسەران باش. ئێمە وەکو دەرچوانی دانەمەزراوی تەندروستی و خۆبەخشانی تەندروستی پارێزگای هەڵەبجە ئەمڕۆ گردبوونەوەیەکمان ساز کرد لە بەردەم بەڕێوەبەرایەتی. 4-5 سەعات زیاتر میوانی دکتۆر ئازاد بووین، بەڵام ئەو بە میواندارەکەی ئێمە قبوڵ میواندارەکەی ئێمەی قبوڵ نەبوو، نەهات بەدەممانەوە و نەهات بڵێ بەخێر بن، فەرموون بزانم ئێوە چیتان بەڵام من ئێستا لەسەر داوای ئێوە لێرە ئامادەیە و ئێستا دادی دەربڕیەوە بۆ ئەوەی کە بەڵێ. سوپاسی ئێوە ئاگەی نەبیخە. بەڕاستی ئێمە پێمان خۆش بوو یانی ڕووبەڕوو لەگەڵ دکتۆر ئازاد قسە بکەین و پێمان خۆش نییە بەڕاستی داغڵی هیچ جۆرە نیقاشێ بین کە بۆ نمونە ببێتە بۆ نمونە لەکەدارکردنی ئەو یان ئێمە یان بە نەوعێ نیقاشەکەمان بە ئاقاری شکیا بڕوا. بەڵام ئێمە وەکو دەرچوانی دانەمەزراوی تەندروستی، وەکو خۆبەخشانی تەندروستی، بەڕاستی سەر لەبەری ئەم دامەزراندنە، شێوازی دانانی خاڵبەندی، شێوازی وەرگرتن، یعنی سەر لەبەری بەڕاستی بەنادادپەروەرانەی لە قەڵەم دین بەنادە ئەها. لەبەرەوەی کە ئێستا دکتۆر ئازاد ئەوەی کە گوێم لێ بوو ئاماژەی بەوە کرد کە ئایا 130 کەس بۆ چۆن بۆ بە 130 کەس؟ بەڵێ ڕاستە، یعنی ئێمە پێمان خۆشە نەک 130 کەس، پێمان خۆشە 1030 کەس بێ دامەزراندنەکە، لەبەرەوەی کە دەرچوانی زیاتر سوودمەند نەبن، لەبەرەوەی کە. باش. کەسی کە وەکوڵە کەسی شایستە تەعینە بێ کەس ئەتوانم بڵێم دەرچوو نامێنێ باشە. ئەتوانم بڵێم ئەوەی کە سەرەتاییترین مافی ڕەوای خۆی هەیە کە دامەزراندنە پێی ئەگا بەڵام ئەم 130 کەسە ئێمە کێشەمان نییە کە 130 کەسە بەڵێ با 130 کەس بێ با 230 کەس بێ بەڵام شێوازی ئیعلانی بەڕێوەبەرایەتی یان با بڵێین وەزارەت بۆ دامەزراندنی 30 کەس بووە نەک 130 کەس ئیعلان بۆ 30 کەس کراوە نەک 130 کەس. واتە ئێوە ئاگەدار نەبوون کە ئەو 100 کەسەی دیکە ئەمە ڕەخنەکەت بەشێکە لە ڕەخنەکەتان وایە؟ بەڵێ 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 لە دوای ئەوە یعنی هیچ وەکوڵە جێیەک بۆ نمونە بۆ تەنانەت بۆ یاساکانی خۆشیان با بڵێ بۆ چینی بۆ گوێتان لێمە؟ بەڵێ گوێم لێتە. بۆ چینی با بڵێین خاوەن پێداویستیە تایبەتەکان هیچ شتێ نەکراوە بۆ نمونە یانی بەپێی یاسای ژمارە 22 ساڵی 2011 لە ڕێژەی 5% بۆ خاوەن پێداویستی تایبەتە ئێمە وەکو ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە ئێمە وەکو دەرچوانی دانەمەزراوی تەندروستی من خۆم وەکو نوێنەری خاوەن پێداویستیە تایبەتەکانی ناو دەرچوانی تەندروستی پارێزگای هەڵەبجە باشە. یعنی هیچ شتێکمان لەو بارەیەوە نەبیستووە هیچ شتێک هیچ ئیعلانێکە نەکراوە کە بەو جۆرە دامەزراندنەکە ئەچێتە پێشەوە غەیری ئەوە ئێمە تیامانە شەش ساڵە خۆبەخشە تیامانە حەوت ساڵە خۆبەخشە یعنی فەرموو 2000 خریجی 2020 بۆ 21 تیا ئەوی تیانی یعنی وەکو ئێمە خۆمان لە سنووری بەڕێوەبەرایەتی پارێزگای هەڵەبجە کە خۆبەخشیمان کردووە کە دەرچووی ئەم سنوورین بەڵێ هەموومان یەکتری ئەناسین بەڵێ هەموومان چاومان بە یەکتری کەوتووە وەکو ئەڵێ دوور تا نزیک ئێمە ئاگامان لە یەک هەیە بەڵێ کێ مستحقە کێ لە پێش منەوەی کێ لە دوای منەوە یعنی ڕاستی دروستی ئێمە ئاگامان لەمە هەیە بەڵام بەڕاستی بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک دادپەروەرانە نییە خلیجێکی 2020 بۆ 21 بێت دابمەزرێ. باشە کاک ئیحسان پێشتر کە ڕاگەیەنرابوو کە ئەم دەرچوانە وەردەگیرێن یەکێک لە مەرجەکانیان بووە کە پێویستە خۆبەخش بن لە تەندروستی هەڵەبجەیە؟ بەڕاستی هەر کەسێکی کە خۆبەخش نەبێ هەر کەسێکی خۆبەخش نەبێ یعنی ئەبێ بە مافی خۆی بزانێ کە دابمەزرێ یعنی دەبێ خۆبەخشی باشە بەڵام ئەوەی کە خۆبەخشی کردو باشە یعنی هیلاک بووە با حەقی خۆی پێ بدرێ یعنی بۆ ناکرێت تۆ بۆ دوو ساڵ خۆبەخشی و شەش ساڵ خۆبەخشی و ناوەتە یەک ئاست و 20 خاڵ 20 نمرەی داوەتە یعنی ئەم دانانی پێوەر و ئەم دانانی پێوەر و خاڵبەندی یعنی بەڕاستی ئێمەی تووشی شۆک کردووە ناڕەزایەتی لە ئێمە دروست بووە. ئێمە ئێستا بۆ من وەکو خۆم بۆ نمونە چەنەهای کە هەموومان یعنی کێشەمان نییە ئێمە ئەگەر بۆ نمونە ئێمە کە خۆش ئەگەر خۆشمان دانەمەزرین بەڵام فەرموو تۆ وەرە ئیعلانم بۆ کە بڵێ ئەم شتە ئاوایی کراوە بەم ڕێکارانە ڕۆشتووە بەم فلتەرانەیان ڕۆشتونەتەوە ئەم ناوانەی کە من دامناوە یەک بە یەکیان بەم ناوە ڕۆشتون یعنی 130 نەفەر عەدەتی چێونە زۆر نێتەوە بۆ نەتوانین سەیتەرەی باشە لە ئەونەی تۆ ئاگادار بیت و نوێنەریان بیت خۆبەخشانی بەڕێوبەرایەتی یاخود تەندروستی هەڵەبجە چەند کەسە بن؟ خۆبەخشانی ئێمە بەڕاستی ئەتوانم بڵێم زیاتر لە 200 نەفەر لێمان مەعلومە و وا هەست دەکەم دەرچوان زیاتر بن. باشە. بیزەبت عەدەد یعنی ئاماری خۆبەخشەکان و دەرچوەکانمان لا نییە چونکە هەیە خۆبەخشی کردووە هەیە نەیکردووە یعنی بەڵام ئێمە ئەگەر حەقی تاکە نەفەرێکیش بخورێ یعنی پێمان ناڕەوایە پێمان ناهەقیە پێمان وایە ئەبێ دکتۆر ئازاد بە شخصی خۆی وەزیر سەرۆکی پەرلەمان ئێمە بەڕاستی ئەمڕۆ چاوەڕێی زۆر شتمانە کرد بەڵام بەڕاستی وەکو ئەڵێ لە ئاست لە ئاست بیرکردنەوەی ئێمە نەبوو ئەم ڕۆشتنەی ئێمە بەم دەم جۆرە یعنی ئێمە نە بۆ شەڕ ڕۆشتوین نە بۆ یعنی قسەی لە لابەلا ڕۆشتین هاتوین هاتوین داوای مافی خۆمانەکەین بەڵێ فۆرما پڕ کردەوە بەڵێ داوای دامەزراندنمان کردووە فەرموو ئێوە بۆمان ڕوون کەنەوە کە ئێمە بۆچی دانەمەزراوین فەرموو کاک فڵان و کاک فڵان و کاک فڵان تۆ لەبەر ئەم هۆکارە دانەمەزراوی فڵان کەس کە داناوی هاتوو تۆ لە پێش تۆیە بەم هۆکارانە یعنی وەکو بەڕاستی یعنی کۆی پرۆسەکە کۆی پرۆسەکەمان پێ نادادیە بەڕاستی ئێستش داواکارین لە بەڕێزتان لە هەر لایەنێکی پەیوەندیدار کە ئەتوانێت کە ئەتوانن بێن بەدەم کە ئەتوانن بێن بەدەم ئێمەوە. باشە. داواکارین یعنی ئەو سەد کەسە ئەو سەد کەسە بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک بەسەرمان بە هیچ جۆرێک بەسەرمانا تێنەپەڕێ. پێتان وا نییە کە ئەو سەد کەسەیش مافی خۆیان بێت خۆبەخش بووبن؟ بەڵێ نا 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 مافی خۆیانە بەڵێ ئێمە یعنی مافی خۆیان ئەمە هیچ ئەمە هیچ گلەیەکمان لەسەر ئەوە نییە ئەمە پێمان خۆشە وەکو عەرزم کردی لە سەرەتا پێشکەوتم نەک سەد کەس نەک 130 کەس. کەواتە گلەییتان لە کەسەکان نییە لە شەخسەکان نییە کە دامەزراون زۆر باشە. نا نەخێر بە هیچ شێوەیە. گلەیی چی دیکەتان هەیە تا دکتۆر ئازاد لێرە ئامادەیە پێی بگا؟ ئیعلان بۆ 30 کەس کراوە ئێمە داواکارین ئەو 100 کەسە لابدرن. باش ئەوە گەشت. 30 کەسەکەی نەخۆشخانەی بیارە بە شێوەیەکی شەفاف بە شێوەیەکی دادپەروارانە بچنە پێشەوە دابمەزرێن دواتر ئیعلان بکرێتەوە بۆ 100 کەسە کە بێنە پێشەوە دووبارە فۆرم پڕکردنەوە ئێمە دووبارە فۆرم پڕەکەینەوە گەر ئێمەی تیا نەبێت لەو 30 کەسە دووبارە فۆرم پڕەکەینەوە دووبارە ئەچینەوە خاڵبەندی دووبارە ئەچینەوە منافەسە کێ تەعین بوو کێ پێ کێ دامەزرا و کێ حەقی بوو یا ڕەوی پیرۆزی بێ کەس ناڕەزا نییە زۆر باش. بەڵام ئێمە ئەم نا ئێمە کۆی پرۆسەکە بە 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 دانانی ئەم 130 کەسە ناڕازین لێی هەم لە خەستەخانەی بیارە هەم لە ئەو 30 کەسەی کە بۆ خەستەخانەی بیارەیە و هەم ئەو سەد نەفەری کە بۆ تەوزیعاتی ناوشاری هەڵەبجە یان بۆ هەر. شوێنێکی کە ئێمە لێی ناڕازین بەڕاستی. باشە کاک ئیحسان پێم خۆشە ئەو دوا دەرفەت بەم بە جەنابت ئەگەر شتێکی دیاریکراوت ماوە داوایەکی دیاریکراوت ماوە بیگەێنیت و بۆی بگەڕێمەوە لای دکتۆر ئازاد. من من وەکو نوێنەری دەرچوانی دانەمەزراو خۆبەخشانی تەندروستی یەکێک لە هاوڕێ لەگەڵ نوێنەرەکانی کەیە ئەمڕۆ بەڕاستی دوێنێ سەردانی پارێزگاری هەڵەبجەمان کردو ئەو وادی ئەوەی یاوە کە بە شوێن دەم داوایە بڕوا لێرەوە من داوای لێ یەکەم نەیەڵن ئەم شتە بەسەر بەسەرمانا تێبپەڕێ بەڕاستی چونکە حەقی کوڕی فەقیر و هەژارە حەقی کەسانی هیلاک و ماندووی ناو تەندروستیە بەڕاستی داواکارین لە دکتۆر ئازاد بە شخصی خۆی داواکارین لە وەزیر داواکارین لە نووسینگەی پەرلەمانی هەڵەبجە سەرۆکایەتی داواکەتان گەشت. و سەرۆک وەزیران کە بێن بەدەم داواکەمانەوە بەڕاستی شەفافیەت و دادپەروەری بگەڕێننەوە بۆ ئەم دامەزراندنەی هەیە. داواکەتان گەشت. داواکارین لە ئێوەش کە بەڕاستی وەکو وەکو ئیعلام وەکو سەحەفی ئاگادان لە ئێمە بێ و ئەم ئەمانی کە ئەمانەی ڕووماڵی کەن بۆمان و بێگەیەننە جێی خۆی بەڕاستی. کاک ئیحسان دیارە ئێمە بەدەم داواکەی ئێوە هاتووین ویستوومانە کە پەیامی ئێوە بە شێوەیەکی هاوسەنگ بگەیەنین خواستەکانتان داواکانتان بێگومان ئێمە بەدەم داوای یاخود کێشەی هاوڵاتیان و هەر کەسێکەوە دەچین کە هەیبێت. سپاس بۆ بەڕێز ئیحسان فەرەج کە بەڕێزیان نوێنەری دەرچوانی تەندروستی دانەمەزراو بوون بە ڕێگەی هێڵی تەلەفۆن میوانمان بوو لەگەڵمانا بوو لە هەڵەبجەوە. دکتۆر کاک ئیحسان باسی لەوە کرد کە ئەوان لەسەر میکانیزمی وەرگرتنی ئەم کەسانە ڕەخنەیانی یەکێکە لە ڕەخنەکانیان کە پێشتر 130 کەس بوو دواتر 100 کەس کە زیاکراوە ڕانەگەنراوە تاکو ئەوانیش بتوانن فۆرم پڕکەنەوە هەوڵێک بن بۆی وەربگیرن بۆچی ئەم ڕاگەیەنراوە نەکراوە؟ سپاس بۆ کاک ئیحسان من ئێستا ئەزانم نوێنەرێکیان هەیە ناوی ئیحسانە یعنی بە جدی خۆشی وتی یعنی لەگەڵ نوێنەرەکانی تر من چەند نوێنەر بدوێنم من ئەمڕۆ لە کۆبوونەوەی ئەنجومەنی شارەوانی پارێزگای هەڵەبجە بووم و ناتوانم مەسەلەن لە هەر شوێنێک دوو کەس سێ کەس منی داوا کرد هەموو کۆبوونەوەکان و هەموو پرۆسەی ئیشەکانم بەرنامەکانم ئیلغا بکەم و بچم قسەیان لەگەڵا بکەم لە ڕێگەی جەنابتانەوە من بە هەموو خۆبەخشان ئەڵێم منیش لەگەڵیانم داواکاری خەڵک لە 2013 خەڵک دانەمەزراوە ئێستا بۆ خەستەخانەیەک 130 کەس دامەزرێنی کە پرۆسەیەکی گرنگە با بێمەوە سەر ئەوەی کە ئێمە خەریکی چین خەریکین ئێمە لەبەرەوەی فلانە کەس و فیسار کەس دانەمەزراوە پرۆسە گرنگەکەمان لەبیرە چێتەوە کە ئەویش دامەز ینی بنیادنانی نەخۆشخانەی بیارەیە کە 2014ەوە کراوەتەوە 3 ملیار و 300 ملیۆن دیناری تێچووە دیاری هەڤاڵ مام جەلال بووە بۆ هەورامان و هەڵەبجە یانی ئێمە دانیشین ئەم شتە بچووکانە ئەوەندە گەورە بکەین هەدەف دانەمەزراندن کێشێکی گەورەیە بۆ هەدەفە گەورەکەمان لەبیر بچێتەوە ئەڵێم دانەمەزراندن کێشەیەکی گەورەیە بەڵام دانەمەزراندنی شخصێک بۆ من کێشەیەکی زۆر بچووکە باشە ئەجا با بێمە سەر پرۆسەی دامەزراندن چۆن بووە خۆشببختانە من وەکو نوێنەری بەڕێوبەرایەتی بووم ئەندام نەبووم لەو لیژنەیە. بەڕێز بەڕێوبەری گشتی دیوانی وەزارەت سەرۆک بووە، جێگرەکەی ئەندام بووە و یەکێکیش لەو کەسانی کە لە بەشی پلاندانانی وەزارەت بوون. پرۆسەیەکی شەفاف ڕاگەیەنراوە. ئێمەش ئەمانتوانی وەکو زۆر شوێنی تر ناوەکان بنێرین کەسیش نەزانێت. بەس ئێمە سەرۆکی تیمی ئێمە داهێنەری بایۆمەتریە تێگەی داهێنەری ئەوانەیە کە دوو موچە و سێ موچەیان هەیە بێگومان بێگومان ینی من خۆم نادزمەوە لەوەی کە سیستەم نەبێ فەرمووتم با سیستەم بێ بە ئەوەی حەقی ئەو خۆبەخشانەش بدرێ بەڵام من ئێستا باسی پێوەرەکانت بۆ کەم پێوەرەکان لەسەر ئەساسی چی وەڵامی ئەو پرسیارەمەوە دکتۆر ئەو سەد کەسە کە زیاد کرا بۆ ئیعلان نەکرا بۆیان تاوکو فۆرم پڕکەنەوە بەگشتی یەکێک بوو لە پرسیارەکانی ئەو. یعنی ئەو ئاگای لە database ەکەیە کە 3000 کەس فۆرمی پڕ کردوتەوە یعنی چی من بە پێی داواکاری database ەکە خواست بە پێی خواستی هاوڵاتیان حکوومەتی شەستاوە داواکارەکەی ینی بۆی داواکارەکەیان بۆ جێبەجێکە ئاستی دامەزراندنی بەرز کردوتەوە ینی گوناهی لێرە چییە؟ ینی من هیچ غڵەتێک نابینم. ینی ئەگەر قەرار بێ ئەو برادرە دووبارە دامەزراندن بکەینەوە دووبارە فۆرم دروست بکەینەوە هیچ لە خاڵبندەکە ئەگۆڕێت؟ هیچ لەوە ئەگۆڕێت هەتیایەتی لە ناو خۆبەخشەکانە نییە و ئێستا ئیدعا ئەکات. واتە دواجار ئەوان فۆرمیان پڕ کردۆتەوە فۆرمیان پڕ چۆتە نێو database ەکەوە 30 کەس بێ و 100 کەس بێت ئیعلان کراوە کەسیش تاین بکەن باش. ئەو 808 کەسەی کە میلاکی هەڵەبجە پێویستێتی تاینی کەن خۆر بەو داتە ئەو بەو سیستەمە ئەڕات بەو پرۆسەی ئەڕات ئینجا با بێنی سەر شتێکی زۆر ئەوە. تۆ ڕازی بوویت بە database تەقدیم کەیت، بۆ ڕازی نیت پرۆسەکەت سکاڵاکەت بە database تەقدیم کەیت؟ ئێمە لینکی سکاڵامان داناوە، تەقدیمی کە، خۆبەخشیەکان و دۆکۆمێنتەکانت تەقدیم کە، سکاڵاکەت دێتەوە و بۆت دێتەوە ئەڵێ ئەوەندەت هەیە. با شتێکی زۆر ئەوە بڵێین، یعنی ئەگەر ئێمە دەست نەخەینە سەر برینەکانی خۆمان کێ کێ بۆمان بخات؟ کێ ڕەخنەی لە خۆم ئێمە بێ پێش هەموو کەس ڕەخنە لە خۆمان بگرین. ئەزانی خۆبەخشی لەم وڵاتە بووە بە بەوەی کە بە مەرجی دامەزراندن خۆبەخشی ئەکات. خۆبەخشی لە وڵاتان Voluntarily Working ئەوەیە کە تۆ مەبدەئە، خۆشەویستی وڵاتە، بەس ئەم کە دێت بە مەرجی تەعین بوون. ئینجا خۆبەخشیەکانیش هەندێکیان من من پێم وایە ئەم پرۆسەی کە ئێمە کردمان گەڕاندنەوەی شکۆیە بۆ خۆبەخشە حەقیقیەکان. ئەوانەی کە بەردەوام لە ناو نەخۆشخانەکان پارەی پاسی پێ نیە هاتوو بۆ دەوام بۆ لای من کەسێکیش خزمێکی هەیە مدیرێکی هەیە یاخود مدیر عامی پێش من یاخود سەردەمی من کتابێکی بۆ دەرکردووە خۆبەخشە خۆبەخشی بمبورە و ئەو کەلیمەیەش بەکارێنم خۆبەخشی بن دیوار من نەمبیستووە مانشێتی ینی ئەم وڵاتی ئێمە خۆبەخشەکان مانیان گرت باش تۆ بۆ خۆبەخشی کەمانەگریت یعنی من تێناگەم لە مینانە بۆ ئەسڵەن هاتووی هەندێکیان ئێمە لە دەی لە دەی 2020 مانگی دەی 2020 بە فەرمانی بەڕێز وەزیری تەندروستی سەرجەم خۆبەخشەکان کە فەرمانی کارگێڕیان هەیە هەڵوەشاوەتەوە واتە کەس حەقی نەماوە بەسەر دایرەوە و ئەمەشت بۆ ئیسپاتەکەم ئێمە کاتی کۆرۆنا هاوارمانە کرد من خۆم بە شخصی جێگرەکەم لە فەیسبوکی خۆمان لە هی بەڕێوبەرایەتی تکایە وەرن بە پیرمانەوە بە دەممانەوە کۆرۆنا ستافەکانی حکوومەتیش کە تەعین بوو بوون نەیانەوێرا بچنە ناو نەخۆشخانە هەندێک لەو خۆبەخشانەی ئەمڕۆ لەبەردەم دیوانی بەڕێوبەرایەتی بوون وتویانە حکوومەتی ئەوە نییە کە خۆبەخشی بۆ بکەی کە سەردەمێک مەجموعەی خۆبەخش هاتن شانیان خستە ژێر ئەو بارەی کە بەسەر شانی ئێمەوە بوو وەکو لە 2020 کاتێک کۆرۆنا هات یعنی من ئێستا وەفایان نێمەوە چیە لەبەرەوەی کەسێکی کەسێکی قسەزلی فەیسبوکچی بێت بڵێت لەبەردەم بەڕێوبەرایەتییا وەڵا من مانەگرم و ئەبێ ئەوە بێ ئەم پرۆسەیە پرۆسەیەکی زۆر شەفافە من خۆشم حازر کردووە بچمە بەردەم دادگاش فەرموو خاڵبەندی کام خۆبەخشم پێڵی من ئێستا پێ دەڵێم ئەوەندەیە. باشە دکتۆر میکانیزمەکان و ئەو خاڵبەندیانەی کە باسی لێوە دەکەن لەسەر چ بنەمایەک بووە؟ بۆت باسەکەم بەڵام پێش ئەوەی بۆت باسکەم با من جیاوازی خۆمانن ئەوانەی کە ئەم خوێنگەرمانە هانێن هانیانێن ئەوانەی کە ئێمە ئەوەی کە ئێمە کردومانە بونیادنانی نەخۆشخانەیەکە شوێنێکی گەشتیاریە ئەزانی خاتوون لە weekend ەکانە لە کۆتایی هەفتەکاندا زیاترین کەوتنە خوارەوە و زیاترین ڕووداوی هاتوچۆ ڕوودەدات لەو مەنتیقەیە لەبەر شوێنێکی گەشتیاریە نابێت نەخۆشخانێکی شایستیان هەبێ ئەمە یەک ئێمە خەریکین بنیادی ئەم نەخۆشخانەیە ئێنین ئێمە خەریکینەوەی کە نەخۆشخانەیە کە خەریکە وێرانە بێ دیاریە ڤاڵ مام جەلال بۆ دووبارە یەکەمەوە ئەبێ نام نامێ ئەم دیارە زۆر بە نرخە لای من ئەمێ زوو زوو بە زوو هەتا لەسەرم کورسیم جێبەجێ بکەم بیخەمە خزمەتی ئەو خەڵکە بۆی وێران نەبێ لە 2014 تەواو بووە ئەوە هەشت ساڵەکە یعنی بینایە کەسی تێ نەچێت وا بکەی کە خەڵکی تێ بچێت ئەجیزەی بۆ دانی ئەمە ئەمە چ چ شتێکە لەوەی کە دوو کارمەند سێ کارمەند تەعین نەبوو بێت ئەو مشکلێکی گەورە نییە. ماوە نەخۆشخانەی تەواو بووە لە 2014 وەرگیراوە. باش. میکانیزمەکانی وەرگرتنی دامەزرانی ئەم خۆبەخشانە چی بووە کە ئیستا وەرگیراون؟ باشە. میکانیزمەکە پێنج پێوەر بوو. پێوەری خۆبەخشی یعنی بناغەی دامەزراندەکە لەسەر خۆبەخشی بووە بە وازحی لە هەموو شوێنێک ئەڵێین یعنی ئێمە شکۆ نەگەڕینەوە بۆ کاری خۆبەخشی کێ بیگێڕێتەوە ئێمە ئەو خۆبەخشانە وەفایان نەینەوە کێ بیاتەوە کەسێک لەبەرەوەی کە بێمەوە سەری فەیسبوک چییە بیەوێت هەموو پرۆسەکە بخاتە ژێر پرسیار وەرە با بە من بڵێ ئەو کەسانەی کە خۆبەخش بوون لە ناو خەستەخانەی وەفا تەنانەت ئەو تەرمانەیان ئەشت لە ناو نەخۆشخانەکە کە کوڕەکەی خۆی ئامادە نەبوو دەسی لێبات لە باوکەکەی خۆی. من ئەو کەسانەم داناوە من من پشتیوانی ئەو کەسانە ئەکەم کە دامناون من دامنەناون پرۆسەکە دایناون تۆ سەیریکە کە ئەڵێم پرۆسەکە دایناون خۆبەخشی وزاریمان داناوە ساڵێک دە خاڵی لەسرە ئەمانەمان بە وازحی لە هەموو شوێنێک بڵاو کردوێتەوە کە تۆ یەک نەتەوێ بیبینی من چیت لێ بکەم ینی بێمە سەر خۆبەخشی دوو ساڵە پ بۆ 20 خاڵمان ناوەتێ باشە ئەوانەی کە کارگێر فەرمانی کارگێڕیان هەیە ئێمە وتم لە دەی 2020 هەموو خۆبەخشێک ڕاگیرا. و کەسیش ناهات تەنها چەند کەسانێک نەبێ لە ناو نەخۆشخانەکانە کۆرۆنا کۆرۆنایان بەڕێوە برد ئەو کاتە ئێمە لە موچەش نەبوو موچەمان بۆ بڕی بوونەوە لەسەر ئەرکی یەکێتی نیشتیمانی ئەمانەمان کردووە. ڕێوڕەسممان بۆ کردوون، خۆ ڕێوڕەسمەکان ئەرشیفەکان من ئێستا ناتوانم دەستکاری بکەم. ماوەی ساڵانی خۆبەخشییەکەیان ڕەچاو کراوە دکتۆر، یەکێک بوو لە قسەکان پرسیارەکانی کاک زۆر جوانە، با من جوابت بەمەوە. من ئەڵێم لە 2020 ەوە خۆبەخشی هەڵوەشاوەتەوە. کەواتە ئەوەی لە 2020 ەوە هاتوو وەکو یەکەمی بۆ کراوە. ئەم کاکەی ئەڵێ من شەش ساڵە حەوت ساڵە خۆبەخشم. من لەسەر دەستی جەنابت. ئێستا لە فۆرمی سکاڵاکە سکاڵاکەی تەقدیم کات ئەو دۆکۆمێنتانەی ئەو خشتانەی خشتەی هەیە تەبان تۆ خۆبەخشیت ئەرکێکت لەسەرە لە تاقیگەیەک خۆبەخشیت خشتەت هەیە خشتەکانی پێوە هاوپێچکە فەرمانە وزارەکەتی پێوە هاوپێچکە منە بم بم حامیتەوە ئێ بەس کە تۆ هیچت نییە من نازانم ئەو کەسە بۆی نەڵێت لەگەڵ منیەتی بەعام لەگەڵ ئەوانەمە کە هیچ خۆبەخشیکیان نییە و ئەزانێ بێتە بەردەم ئەو بەڕێوبەرایەتیە هیچ ئەگۆڕێت. واتە مەجالی ئەوەتان تیایە تۆ کە سکاڵا بکەن؟ بێگومان بێگومان یانی پرۆسەکە پرۆسەیەک بووە بە database کراوە لای من نەبووە لە ئەنجومەنی وەزیران و لە بەشی IT وەزارەت بە سپاسەوە پرۆسەیەکیان داناوە database ێکیان داناوە ناو و ناونیشان و بڕوانامە پرسیارەکەن ئەڵێ من ئەوائیل بووم پلەی پلەی زانکۆ چەنت هێناوە چەنت نێناوە مەرج نەبووە بەس بڕوانامە مەرج بووە بۆ نمونە ماستەرت هەبێ پێنج خاڵت وەرگرتووە بەکەلۆریۆست هەبێ چوار دبلۆمت هەبێ سێ ناوەندیت هەبێ دوو سەرەتاییت هەبێ یەک حسابی هەموو شتێکمان کردووە شوێنی نیشتەجێ بوون ئەزانی چی ئێمە لە کوردستان ئەژین ئەبێ خۆمان لە مەجموعێک شتیش ئەوە بکەین من یەمەوە سەرەوەی ئەو کەسانەی ئەمریکیەکان ئەڵێن ئەو کەس ئەو نەتەوەی گاڵتە بە خۆی نەکات قەت پێش ناکەوێت من بۆ نمونە پێش ئەمە تەجرەبەم هەبووە خەڵک بۆ نەخۆشخانەی کیمیاباران دامەزراوە خەڵکی خۆشەویستی دەڤەری ڕاپەڕین بووە ئێستا ئەزانی من لە هەم لە حکوومەت هەم لە حیزب خەڵکم لێ عادز بۆ لەبەروی ڕێگری یەکەم لەوانی نەقڵبنەوە ئەو کەسی کە تەلەفۆن بۆ منەکە یعنی هەدەفەکەی خۆی ئەوەیە کە من ئەو کەسی بۆ نەقڵکەمەوە منیش هەدەفەکەم ئەوەیە خزمەتی هەموو شارەکە بکەم. هەر بە شخصی پێ وتراوە دکتۆر بۆچی سەر ڕێگریان لێکرێت نەقڵ پاساویان چییە کە ئەم کارمەندانە نەقڵ بن و بۆ نمونە بە تەندروستی من پێت ناڵێم 808 کەسم پێویستە تا میلاکی خزمەتی شارەکەم بکەم من خزمەتی شارێک ئەکەم خزمەتی حیزبێک ناکەم خزمەتی هەموو حیزبەکان ئەکەم ئەوەشی کە دامەزراوە یعنی مۆڵێ سفر یەک بووە هەمووی نیزامی database بووە ئەحمەد و مەحمودی نەناسیوە خۆبەخشیت هەبووە لیستەکەت حازر بووە با پێت بڵێم ئێمە وەگەڵێ نرخمان بۆ شەهیدان و بەرکەوتوان و زیندانیانی سیاسی دانا یانی بەرکەوتەی چەکی کیمیاوی شەو ڕۆژ هەناسەی توندە کچێکی بەخێو کردووە تا گەیشتۆتە ئەوەی کە لە خۆبەخشی لە ناو نەخۆشخانەکان ئەکات و خزمەتی خەڵک ئەکات بەم بەم ڕەزالەتە گەورەی کردووە ئێستا من پێنج خاڵی نەیەمە لە پێوەرەکە لە پێوەرەکە پێنج خاڵم ماوەتێ سەربەرزانە دێتە پێش بەس هەندێکیان هەیە ینی خۆبەخشمان هەیە لە دوو شوێنی ئەهلی ئیشەکات قەت نەهاتوو بۆ نەخۆشخانە وەرەقەیەکی پێیە هی مدیر عامی پێش من پێش لەوانەیە دوو مدیر عام پێش منیش ئەڵێ خۆبەخش بووم هەشت ساڵە خۆبەخشم لە کوێ خۆبەخش بووی برای ئازیزم تۆ لە کوێ بوویت؟ ئەی تاوان من من مۆزەفی حکوومەتم سی ڕۆژ نەچم بۆ دەوام فەسڵ ئەکەن تۆ لە کوێ بووین یعنی ئەی بۆ جەدوەلەکەت دیار نییە ئەی بۆ فەرمانی نەهاتووی بۆ لام داواکاری بکەی فەرمانت بۆ بەرزکەمەوە بۆ وەزارەتی تەندروستی فەرمانی خۆبەخشیت بێتەوە ئێستا تۆ ڕێگری ئەەکەی لەوانی کە فەرمانی وزاریان هەیە لە پێوەرەکانە بابێمەوە سەری خۆبەخشی وزاری یەکێک بوو لە پێوەرەکان ئەبوو attach ی بکەی هاوپێچی بکەی تۆ خۆبەخشی وەزارەتی سەیرمانە کرد بە ئیمزای وەزیر بوو ئەو کاتە هەیەتی فەرمانی وەزیریشی هەیە بەس دابڕاوە لە کار دابڕاوە لە کار لەوانەیە سەفەری دەرەوەی وڵاتی کردبێ لەوانەیە وەگوتم لە ئەهلیەکان ئیش بکات ینی بۆ بە مۆدێلێک منەوێ ئەو مۆدێلە ئەم بتە بشکێنم لەوەی کە خۆبەخشێک بیەوێت بەس تەنها بە نووسراو خۆبەخش بێ خۆبەخشی حەقیقیەکان ئەخەمە سەر چاوم تا سەر ئێسقان شەڕیان بۆ کەم لەوەی دابمەزرێن بەس خۆبەخشی بن دیوارم ناوێت لە ناو خەستەخانەکان قەرەباڵغیەکیان دروست کردووە ئەسڵەن ئێستا من داتای مختبر مەرکەزیم هەیە ئەڵێن 49 خۆبەخشی لێیە 49 خۆبەخش هەر بە پێوە بۆستن لە بیناکە جێیان نابێتەوە یعنی چی ئەمە خۆبەخشە بەڕاستی ئەبێ شکۆ بۆ خۆبەخش بگەڕێتەوە و ئەم کەسانەش نەبنە ئەوەی کە خەڵکانی تر بەکاری بێنن با بێمەوە سەر ئەوەی کە کێ ئەیانەوێ بەکاریان بێنێ. خەڵکانێکن بە بەوەی کە ڕێکخراو و نازانم کۆمەڵە ئەمانەی دامەزراندووە خۆیان. تیرۆری شەخسەکەن نەک تیرۆری جوانیەکان. تەبان بەلایەوە نەنگییە من ئەگەر 130 کەس لەسەر دەستی من و نەخۆشخانەی بیارە بکرێتەوە ئەوە ئەرکی منە من لێپرسراوی ئەو شارەم ئەبێ خزمەتی هەمووی بکەم خۆ لەوانەیە خەڵکانی وەکو خۆیان بچنە ئەوێ خزمەتگوزاری تەندروستی وەربگرن یانی بۆ ئێمە ئەم قسانە ئەسڵەن گوێیان لێ ناگرین بەڵام بەڵام با بێمەوە سەرەوەی ئەمانەی کە لەبەر دەرگای وەڕێوەبەرایەتی وەستاون هەمویان ئەوانە نین کە ئێمە پەسەند نەبوون لامان لەوانەیە کاکە ئیحسان 96ی هەبێ ئەو کەسەی کە هەڵبژێراوە 98ی هەیە هەر وایە یانی خۆ من هەموویم تەعین نەکردووە ئەگەر قەرار بێ من هەموو خۆبەخشەکانی تەندروستی تەعین کەم 808 کەسم بۆ تەعین بکەن نەخێر لەسەر قسەی کاک ئیحسانیش کە پێشنیارێکی زۆر جوانی کرد وتی 200 کەسین جەنابی سەرۆکی حکوومەت 70 کەسی کە زیاد بکە بۆ ئەوە باشە با 200ەکەش دابمەزرێن و ئیتر لەمەولا هیچ خۆبەخشێک وەرناگرین هیچ کەسێکمان ناوێت خزمەتمان بکە سوپاس یەکەین چونکە ئێمە ئەتوانین خۆمان نەخۆشخانە و فەرمانگە تەندروستیەکانی خۆمان ببەین بەڕێوە. لێشاوی خۆبەخشەکان ئێستا لە تەندروستی هەڵەبجە زۆر زیادی کردووە تووش هەڵاوسان بووە بەڕادەیەکی وا؟ بێگومان هەندێکیان ئەسڵەن هەر لە ناو نەخۆشخانەش نەبوون. من بە هیچ نەوعێک نە خۆم نە مدیرەکانم پشتگیریان ناکەن لەوەی کە خۆبەخش بوون. هەفتەی تاقێک تۆ بێی سەلامێک بکەی لە دەوروبەرێک ئەمە خۆبەخشی پێڵێن؟ خۆبەخشی و بەواتای هەڵگرتنی لێپرسراوێتی. ئەمانە کە یەکێک لێپرسراوێتی هەڵگرت جێپەنجەی هەیە، نووسراوی هەیە، ئیمزای هەیە، مۆری هەبێ، یانی ئەم شتانەیە document بە من ئەیات کە ئەم کەسە خۆبەخش بوو. باشە دکتۆر بە ئەم بابەتی پرسیاریشم لات نەچێ خاوەن پێداویستیە تایبەتەکان وەرگیراون چیان بۆ کرێ ئەمان؟ ئەزانی لەگەڵیان لە سەتا پێنجی ئەم هینانە ئەم تایناتانە یاخود سەتایە کە هەر ڕێژەیەکە کە ڕێکخراوی کەمەندامان یاخود لە پەرلەمان قبوڵ کرابێ یا سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لەوانەیە زۆربەیان بەرکەوتەی چەکی کیمیایی بن. بێگومان بێگومان ئێمە حسابمان بۆ ئەوە کردووە کەمەندامی سەنگەریشمان حساب کردووە ئەوەی کە باوکی کەمەندامی سەنگەر بێت باشە یعنی خاتون ئاخر من کچێک تەعین نەکەم کە باوکی پێشمەرگە بوو داعش کوشتوێتی شەهیدی کردووە ئاخر من خۆم بە تاوانبار ئەزانم بترسم لە فەیسبوک باسم کرێ باسم نەکرێ یعنی ئەمانە دامەزراون؟ ئەوانەی دامەزراون هەمویان هەمویان لەوانەیە لەو سکاڵایانە مەجموعەیەک پاش و پێش بکات لەگەڵیان با هەوڵی خۆیان بدەن بەڵام ئەوانەی کە دامەزراون دانە بە دانە وردبینی مەلەفەکانیمان کردووە، ئێ ئێمەش خۆ پێغەمبەر نین غەڵەتەکەین، لەوانەیە بەو سکاڵایەی ئەوان هەندێک جەنابت خۆبەخشیەکەت ساڵێک لە من کەمتر بێ وایە تۆ ئەچیتە دواوە من یەمە پێشەوە زۆر ئاساییە با ئەم سکاڵایانە تەقدیم بکەن یعنی پێویست دەکات مادام بە پرۆسەیەکی وا جوان و مۆدێرن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە وەکو یەکەم بەڕێوەبەرایەتی لەسەر ئاستی وەزارەتی تەندروستی ئەم شتەی پێ پەسەند بووە و جێبەجێی کردووە و هاوکاری لیژنەی باڵای دامەزراندن بووە با خۆبەخشەکانیش هاوکارمان بن، سبەینێ شکۆش ئەگەڕێتەوە بۆ خۆبەخشی، کێش خۆبەخشی ئەوێت ئێمە خۆبەخشی بۆ ئەکەین، ئەینێرین بۆ بەڕێز وەزیری تەندروستی، ئیمزای لەسەر ئەکەین و ئەو دەرگایە داخەین. باقی تەواو یانی لەو لەو لەم قسانە زیاتر یانی خەڵک هان نەدرێ بۆ ئەوی توندوتیژی بکا لەبەرەوەی کە جۆرێک لە جۆرەکان خەڵکانێک ئەیانەوێ بەکاریان بهێنن. یانی من تێناگەم کەس کە خەڵک هەبووە لەم لەم کەسانی کە لەم ڕێکخراوانەیە مفاوەزات و معامەلەم لەگەڵ ئەکات لە شۆ ئەڵێ کچەکەم دابمەزرێنە من خۆپیشاندان ناکەم هەنی من بەو خۆبەخشانە ئەڵێم تکایە وریا بن بەکارتان نەهێنن من خۆم من خۆم شکۆ بۆ ئێوە ئەگەڕێنمەوە لەوەی کە ئەوەی کە خۆبەخش بوو بێ من تا سەر ئێسقان پشتیوانی لێکەم ئەوەشی خۆبەخش نەبووە تکایە نێتە نە بەردەم بەڕێوبەرایەتی نە ئەم پرۆسەیەش بخاتە ژێر پرسیار. باشە دکتۆر بەشێک لە لێدوان و قسەی ئەو خۆبەخشانەی ئەمڕۆ کە گربووبوونەوە باسیان لەوە کرد کە لە هەندی بەش نزیکی دا وەرەقە بڕ و شۆفێر وەرگیراوە بلیت بڕ. ئەمە بزانم میکانیزمی وەرگرتنی ئەم ئەم دە کەسە ئەمانی کە باسی دەکەن ئەم وردەکاریش چۆن چۆتە بەردەسیار و وردەکاری وەرگرتنی ئەمانیش چۆن بووە؟ ئیعلانمان کردووە. ڕێژەیەکی زۆرە بۆ ئەو 130 کەسێک کە وەرگیران ئیعلانمان کردووە خەستەخانەیەکی 50 bed ی پێنج ئیسعافی ناوێت پێنج سایق ئیسعافی ناوێت یعنی بۆی مانگەکە پڕکەنەوە من سەیرە بەلامەوە بلیت بڕ ئەو دکتۆرانی کە لەبەر ئەو کەسانی کە لەبەر ژووری دکتۆرەکانە دانیشن ئەی خۆ دکتۆرەکە فەرموو لە نەخۆش ناکات نابێت کەسێک کارگێڕ بێت کەسێک بلیت بڕ بێت کەسێک پرزگە بێت سیستەمی IT تایە سبینێ مەسەەن ئێمە مەخزەنی تایە دەرمان داغڵەکەین ئامێری پزیشکی تایە ئێمە چاکەرەوەی کارەباییمان تاین کردووە ئەندازیارە زوڵم نییە ئەندازیارێک بە چاکەرەوەی کیمیایی هێشتا تو پێ ڕەوا نەبینی تاین بێت بە 300 هزار 400 هزار ئەندازیاری میکانیک و کارەبا دامەزراوە بە چاکەرەوەی کارەبایی. ئەوانیش پێشتر خۆبەخش بوون؟ نا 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 هیچ خۆبەخشێک نەبووە لەو بوارەدا. هیچ خۆبەخشێک نەبوو. یعنی لە شۆفێرەکانە خۆبەخشە بۆ. پیکابی نەخۆشخانەی وەفای پێ بووە کە مردووی گواستۆتەوە و ماسکی هێناوە بۆ نەخۆشخانەکان. ئیسعافی پێ بووە خەڵکی بردووە بۆ کەرەنتینە. یعنی ئەمانە تەعین نەکی کێ تەعین بکەی؟ من تێناگەم ئەیانەوی کێ تەعین بێ؟ بێگومان لەو 2000 3000 کەسەی کە دانەمەزراوە لە هەڵەبجە من دڵنیام دڵنیام لەوەی کە ئەمانە زۆربەیان حەقیانە بەڵام من چی بکەم بە پێی پێوەر لە بەرزەوە هاتوون بۆ نزم سیستەمەکەش ئاوایە لە بەرزەوە هاتوون بۆ نزم. دکتۆر بەشەکانی دیکە پسپۆڕیەکانیان چی بۆ وەرگیراون؟ پسپۆڕیەکان زۆر بە شێوەیەکی شەفاف ڕاگەیەنراوە کە تۆ ئەوەی کە تەعین تەقدیمی کردووە چۆتە سەری سەرەوە هەر لە پزیشکەوە تیای بووە لە لە پەرستاری زانکۆوە تیای بووە هەتا هاتۆتە خوارەوە تا بلیت بڕ باشە خۆی کلیکی کردووە وتوێتی من لەم بەشەم ئینجا سیستەمەکەی بۆ کراوەتەوە تەعین بووە ئێ بەس هەیەتی ئێستا کێشەکە ئەوەیە ینی خۆبەخشی نییە بەڵام ئەم شەڕە ئەفرۆشن بۆی شتێک لەو خاڵانەی خۆبەخشێکە دکتۆر بە بەردەوامی کە دامەزراندن هەلێکی کار کۆمەڵێک پرس دێتە ئاراوە لە لە هەرێمی کوردستان بەگشتی و لەم خۆپیشاندانەی ئەمڕۆشا کە باسی لەوە دەکرا واستە واستەکاری هەبوو بێت ناسیاوی هەبوو بێت دوور و نزیکی هەبوو بێت لە هەر کەسێکەوە بەرپرسێکەوە لە نێو تەندروستیا بێت ئەخۆ هەر حیزبی بێت ئەمێ بزانم ئەمانە هەبووە لە دامەزراندنایە؟ من سەروی خۆم وای پێ نەوتووم کە حیزبایەتی بکە، وتوێتی حوکمداری بکە، من خۆم دوو بەشم هەیە، بەشە حیزبیەکەم بەیانیان کە یەم وەکو ئەم قاتە هەڵیواسم بە دەرگای دەرەوەی بەڕێوبەرایەتی نایبەمە ژوورەوە، کە هاتمە دەرەوە من کەسێکی حیزبیم، بەڵام لە دەرەوە لە ژوورەوە حوکمداری ئەکەم، من بۆیە ڕازیش بووم بەم پرۆسەیە، بۆیە ڕازی بووم کە بەم پرۆسە شەفافە بڕوات. یانی ئەگەر ئەگەر وەکو شوێنانی تر ناوەکانمان بناردایە و بگەڕایەتەوە ئەو کاتە چیانەوت ئێمە ئەستە ئەومان نەکردووە بەو پەڕی شەفافیەتەوە لە پرۆسەیەکی database ێکی زۆر زۆر شەفاف کە لەبەر چاوی خۆتە بەس بازێکیان مشکلیان هەیە خاڵی تۆ چەنە خاڵی من چەنە ینی ینی ناوەکەی ئەو ئەتوانی سکاڵاکەت تەقدیم کەی بۆ دێتەوە بۆ نمونە تۆ لەبەرەوەی کە یەک ساڵ خۆبەخشیت بووە دە خاڵت وەرگرتووە لەبەرەوەی خۆبەخشیت نەبووە سفر کەواتە تۆ لە سی منافەسەی برادەرەکانت دەکەی برادەرەکانی ترت لەوانەیە پانزەیان هەبوو بێ لە 20 دەیان هەبوو بێ لە 20 بەم شێوەیە بەم شێوەیە خۆبەخشەکان زیاترین کەسیان وەرگیراوە با بێمەوە سەر ئەوەی کە وتم یەکێک لە پێوەرەکانەوە بۆ کە دانیشتوی ناوچەکە بێت خاتون ئێمە تەجربەیەکی زۆر ناخۆشمان هەیە لەگەڵ ئەو کەسانی کە لە دەرەوەی هەڵەبجە تاین بوون و ئێستا لە ناو هەڵەبجەن. ڕۆژێک دایکی یەت بۆ لام، ڕۆژێک باوکی یەت بۆ لام، ڕۆژێک منداڵەکەی شیرە خۆر ئەیهێنێ بۆ لام، داوای گواستنەوە ئەکا. من دڵم ئەسووتێ بۆی، بەس بیگوازێتەوە ئەو نەقلی بکەم خۆم پەکمەکەوێ. جا لە بەینی خراپ و خراپتر من خراپەکە هەڵەبژێرم. خراپترەکە هەڵنابژێرم لەوەی کە سەرجەم فەرمانگە تەندروستیەکان پەکی بکەوێ. پیرێژنێک بمرێ لەوێ لەبەرئەوەی کە دەرمان نییە یاخود ستافم نییە، پەرستارێکم نییە ئاگای لێ بێ، باش خراپترە بەلای منەوە لەوەی کە مناڵێک بگری لەبەرەوەی کە لە شوێنەکەی گۆڕێ یاخود کچێک یاخود ژنێک لەوەی کە شوێنی مانەوەکەی مرتاح نییە ینی ئەبێ هەڵەبجەش لێمان گەڕێن بیخینە سەر پێی خۆی چونکە فەرمانگە تەندروستیەکانی سواز بۆ خوا ئێستا بەلایەنی زۆر زۆرەوە ئەتوانم بڵێم بە ئیشێکی زۆر زۆرمان کردو ئیحالەکەم بێتەوە بۆ سلێمانی ئەو خەریکین ICU ئەکەینەوە ئیفتیتاحمان کردووە لەم بێ دەرام داراییە و لەم بێ پارەیی ئێمە کە ئێستا وامان کردووە کەس لە بەرکەوتوانی چێکی کیمیایی بێ دەرمان نەبن حکوومەتی فەڕەنسا دامانەکە ینی بهێڵن بهێڵن بۆ ئەوەی کە ئەم شارەش نەفەسێک بات ئەم برادرانەی کە ئەم خۆبەخشانە هانەیەن لەوەی کە زوڵمیان لێکراوە بابێن من دەرگاکەیان بۆ ئەکەمەوە پێوەرەکەیان خەمە بەردەم ئەگەر خۆشیان لەوێ بن ئەو پێوەرەیان دانەنا حەقیانە قسە بکەن. باشە دکتۆر جیاوازی نەکراوە لە نێوان فەرمانی وزاریەکە بۆ دامەزراندن و فەرمانی کارگێڕی؟ بێگومان کراوە. فەرمانی وزاری وەکو ئەوە وایە تۆ تەعین بیت. پێشووتر خۆبەخشی کارگێڕی ئەکرا هەر کەس هات ناسیاو بوو خزم بوو خۆبەخشیەکیان بۆ ئەکرد تێگەی فەرمانی کارگێڕی و پێم وتی وەزیری تەندروستی هەمووی هەڵوەشاندەوە هەمووی هەڵوەشاندەوە لەبەرئەوەی پێویستە بچێتە وەزارەتی تەندروستی ماوەیەک خۆبەخشی ڕاگیرا لەوانەیە هەندێکیان داوایان کردبێت خۆبەخشیمان بۆ بکەن نەمانتوانیەوە نەمان ناردووە چونکە پێیان وتوین بە نووسراوی فەرمی خۆبەخش مەنێرن یعنی لەوە زیاتر کەرتی تەندروستی پێویست ناکە ئەو هەڵ ئاوسانە لە ژماری خۆبەخشە ڕووبدات من ئێستا بەتەمایەوەم من ئێستا ئەمەیەوە ڕێک بکەمەوە بەو میلاکی کە پێویستمە خۆبەخش دانێم سبینێ ئەو ناوانە ئەنێرم بۆ ئەنجومەنی وەزیران تاین بێت ئەگەر ئەگەر ئیشی ئیشی ئەوەتەوێ. فەرمانگە تەندروستیەکان بکەونە سەر پێ. ئەگەر تۆ ئەتەوێ خزمی ئەو و ئەو دابمەزرێ، وەڵاهی من ئەوەم ناوێ. ئەو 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 لیژنەیەش سپاسیان ئەکەم، زۆر بوێرانە، بەبێ ئەوەی ئەحمەد و مەحموود بناسین، ئەم خاڵبەندیە کراوە، لە بەرزترینەوە هاتۆتە خوارەوە. لەوانەیە ئێستە یەکێک ئەلەمانەی کە لەبەردەم بەڕێوەبەرایەتیایە، ئەگەر یەکێک لەوانە واز بهێنێت یاخود دوو مووچە بێت، بێمەوە سەرەوە، خەڵکمان تەعین کردووە پێشووتر لە 270 کە دوو مووچە بووە، سیستەمی بایۆمەتری سیستەمێکە کەس لێی دەرناچێت، دوو مووچەکانیان cancel کردووە، ئەو کاتە پێنجم تەعین کردووە شەشەم یەتە سەرەوە، حەوتەم یەتە سەرەوە، لێ گەڕێن بە تا یەکشەممە بزانین کێ سکاڵاکەی لە شوێن خۆیەتی، ئەو کاتە ئێمەش قسەیەکمان هەبێت. دکتۆر ئەزانم ماندووی لە هەڵەبجەوە گەشتوویتە سلێمانی بۆ ئەم بەرنامەیە، بەڵام سەبارەت بە لیژنە باست لە لیژنە کرد، ئەو لیژنە چەند لیژنە بوون کە هەڵسەنگاندنیان بۆ ئەم بابەتە کردووە و لیژنەکان لە کوێ دانیشن، کێ بوون ئەو کەسانە؟ لیژنەکان لە لە وەزاری تەندروستین، لیژنەیەکە مدیر عامی دیوانە. واتە پەیوەندی بە هەڵەبجەوە نییە؟ نا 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 من دیفاعەکەم لەوەی کە بەڵێ پەیوەندی بە منەوە هەیە، بەڵێ ئەوان کردویانە من دەستخۆشیان لێ یەکەم، ئەوانیش نەیان کردو سیستم کردوێتی، یعنی با زوڵم نەکەین، زۆر بە واقعی زۆر یعنی لەسەر ئەوەی کە خەڵکانێک لەوانەیە سوودمەند نەبووبێ. ئێستا من ئەمڕۆ هەر جوابی تەلەفۆنم ماوەتەوە، ئەم کەس بووە لە حیزبەکەی خۆم، ئەو کەس بووە لە حیزبەکەی خۆم گلەیی کردو وتومە سیستەم بووە، یعنی خۆبەخشی کوڕەکەت بهاتایە خۆبەخشی بکردایە، کچەکەت بهاتایە خۆبەخشی بکردایە، دەستی بە فەرمانگە تەندروستیەکەی منەوە بوایە، منیش ئێستا شەڕم بۆ کرد بەپێی سیستەمەکە نەک خۆم. با وازح بێ. لەبەرەوە من هیوادارم ئەم کەسانەی کە بە حساب کۆمەڵگای مەدەنین و یعنی ئەو من پرۆپسەیەکی زۆر شەفاف و ئەو پەڕی دیموکراسی مێناوەتەوێ، فەرموو تۆ وەرە داوای پرۆسەکە بکە. پرۆسەکە ئەتبەمە سەر database ەکە، ئەچین بۆ هەولێر لەگەڵ کامیان ئەڵی ئەو ئەو IT هەولێرە هینە هەڵەبجە، ڕێکخراوەکانیش بانگەکەم، سیستەمەکە دانە بە دانە پیای بڕۆ. ئەم کەسانەش دانە بە دانەیان ڕەسمیان هەیە. ئەمشەو فەیسبووکیان پڕ کردبوو لەوەی کە سەردەمی کۆرۆنا بە جلی ئەوەی ئەو جلە ترسناکانەی کە هەموو خەڵک لێ ترسا، ئەوەی کە کارمەندم هەبووە 2 ملیۆن دیناری وەرگرتووە ئامادە نەبووە بێتە ناو نەخۆشخانەکە، خۆبەخشێک چووە دەستی کردووە بە خوێنی ئەوانەیە کە کۆرۆنایان هەبووە، دەست مردوویش مردووەکانیان شتووە لە ناو نەخۆشخانە. ئەمە پێویستە ڕێز بگیرن، ئەمە پێویستە ینی با ئەم ڕۆحیەتی خۆبەخشیە ئەمەش هەموو شتێک ئەم خۆبەخشیەش نەبێ بە هەموو شتێکی کوردەواری. بەڕای من بەڕای من زۆر شت لە شوێنی خۆی نەماوە، پێویست دەکات خەڵکانێک بەڵێ من زەریبەم ماوە، خەڵک وتوێتی دکتۆر ئازاد بوو و خیانەتی کردووە و نازانم گەندەڵی کردووە ئەوەی کردووە، بەڵام من لە پشت ئەوەم کێ کێ زۆر لە سەروی منەوەیە با بانگم کە بڵێ دکتۆر ئازاد ئەمە چۆن کردووە یان دکتۆر معاف ئەمە چۆن کردووە، پێی ئەڵێین ئەگەر نەچوو بە مێشکیا ئەڵتەرناتیفێکی باشتری هەبوو ئێمە دەستی ماچەکەین سپاسێکین، بەڵام بۆ ئێمە عەقڵی ئێمە ئێستا ئەوەندە ئەبڕێ کە ئەم میلاکە ڕێککەینەوە، ئەم خۆبەخشیە، ئەم تێرمە، ئەم مانشێتانە نەیەنە سەر شاشەکانمان، خۆبەخشەکانمانیان گرت. میلاکی پێویستی ئێمە، میلاکی هەڵەبجە بە 200 کەس، بە 808 کەس لیژنەیەک لە ئەنجومەنی وەزیران و پێنجشەممەی ڕابردوو لێرە بوون. داوایان کردووە کە بۆ هەموو سنووری پارێزگای هەڵەبجە 3000 کەس دابمەزرێنن. چونکە هەڵەبجە تازە بووە بە پارێزگا، پێویستەکە بۆ ئەوەی هەموو لایەک خزمەت بکرێ پێویستەکە میلاک هەبێ، هێزی مرۆیی هەبێ لە داهاتوو. ئەمەش بەشی تەندروستیشی بەرکەوت، ئەمانەی تریش تەعین ئەبن. خۆ ئەگەر ئەگەر ئەنجومەنی وەزیرانیش بەپێی ئەو سیستەمە بێتە خوارەوە بۆ 200 نەفەر با خەڵکی تریش تەعین بێت. بەڵێ با بێ بە 200 کەس. ئازاد من زۆر سپاس دەکەم کە لێرە لە کوردسات ئامادە بوویت و لە بەرنامەکەی ئێمەیا بووی. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ئازاد مستەفا کە بەڕێزیان بەڕێوەبەری گشتی تەندروستی هەڵەبجە بوون و لێرە ئامادە بوون. ماندوو نەبی. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون.